بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لێبێم کاتتان باش بێت خۆشحاڵم کە بە یارمەتی هاوکارانمم ئێوارێش ئەبینەوە میوانی ماڵەکانتان بەو هیوایم کە هەم سوودی تەندروستی و هەم کۆمەڵێک سوودی خواردنی تەندروستیش بگەینەوەی ئازیز و خۆشەویست ئێستاش پێکەوە چین لای شێف دیار بزانین بۆم ئێوارەیە خواردن چیمان بۆ ئامادەکە شێف گیان سڵاو لێبێ ئەم کاتت باش بێ چۆنی باشی شێف ئەمە ناوی چییە؟ کامە؟ ئەمە؟ زرشت زرشت و تامی چییە شێف؟ ترشە ترشە؟ کەواتە لەو خواردنانەیە باشە ئینجا ئەمڕۆ سەر مێزەکە و زۆر زۆری شت لێیە چی دروستەکەی؟ کەمە وا زۆر نییە شێف کۆمەڵێک سەوزی زۆر هێناوە ئەی چۆن؟ سوپێک دروستەکەین بە باشە بڕۆکلی و قارچک و بیبەری ئەلوان و پیاز و باشە بایەمە و شۆفان و ئاردە و گێزەر و سنگە. گێزەر و سنگ باشە شێوازی دروستکردنەکەی چۆن دروستەکەی شێف؟ بە کەرە من کەرێکم کرد ناوەوە با جوان جوان بقرچێت. سەرەتا بێت سنەکە سوورکەیتەوە؟ نا ئەمانە هەمی سوورەکەمەوە. ئەمانە سوورەکەیتەوە. تا ئەوانە سوورە بێتەوە سنگەکەش ورد دەکەم. باشە. جا ئەوەش لەگەڵا سوورەکەمەوە. زۆر باشە شێف ئارد بۆچی بەکارێنی ئەو نیە شۆفانە داناوە؟ با بەڵام کەمێک ئاردی تێکەم. لەبەر چیە سوورەکەیتەوە؟ لەبەر تام و بۆنە یان؟ تام و بۆن و تۆزێ خەسی شەکاتەوە. خەسی شەکاتەوە نیە؟ بەس شۆفانەکەش زۆر جار هەیە نەتوانین لە جێتی ئارد و هەروانی شاستەش بەکاری بێنین. باشە ئەم سوپە کوێیە شێف؟ ئەم سوپە ڕۆژهەڵات زۆری خوات. غەربیش بە عام ئەیخوات. سوپێکی زۆر تەندروستی شایستە کەمونیە. هەموو شتەکانی اعتیادی یعنی. ئەمانە هەمووی پێکەوە سوورەکەیتەوە؟ بەڵێ. شێف زۆر جار هەیە ئێمە کە بۆ نمونە سوپێک دروست ئەکەین یان خواردنێکی لەو شێوەیە ئامادە ئەکەین زۆر جار هەیە دوا بە دوای یەک شتەکان ئەکەینە ناو مەنجەڵەکەوە ئەمە تەندروستترە یان ئەم ڕێگەی تۆ یاخود جیاوازی هەیە؟ وەڵا بە هەردوو ڕێگا بێ هیچ کێشەی نابێ. هیچ کێشەی نییە؟ ئەی زۆر جار هەیە بۆ نمونە بابەتێک ئەڵێن با زۆر سوور بێتەوە بابەتێک ئەڵێن زۆر سوور نەبێتەوە لەبەر تام و بۆنی ئەمانە چۆن؟ ئاخر هەندێک خواردن هەیە فەرقەکە هەیە پێویستە یانی زیاد سوور کرێتەوە بەس ئەمانی من یانەوێ زیاد یانی سوور بێتەوە بە باشە ئینجا ئەی داو و دەرمان و بەهارات چی تێکەی شێف؟ تەنها ئاڵاتی ڕەشی تێکەم. بەس ئاڵاتی ڕەش. لەگەڵ شوێ تەواو. لەبەر سنی مریشکەکەی شتێکی تری تێ ناکەی یان زۆر جار هەیە. ئاڵاتی ڕەش و ئاڵاتی مریشکەوە. مریشک. چونکە لەبەر مریشکەکە زانیم ئەبێت داو دەرمانێکی تری تێ ئاڵاتی مریشکی تێکرێ لەگەڵ ئەم ئاڵاتە ڕەشەیە. باشە بەس شێف خوێی تێکە زۆریش سوێری کە بۆی دوای هاوکارانم هیچی لە نەخۆن. نانە زۆر سوێری نەکەی هەنێکیان حەزیان لە سوێری نییە بەڵام هەوڵ ئەین کە ئەوانیش دواتر تامیکەن اینجا تاوەکو ئەوانە سوور ئەبێتەوە بۆنی چاکەش هەیە تە ئێرازانی ئەمە شێف. چایەکە بە زەنجەفیل و لیمۆ باشە. هەنگوین دارچین. هەر بۆنی هەنگوینەکە ئەوەنە زاڵە باوەڕکە لێرەوە من بۆنی ڕاستە. ئەکەم یانی لە دارچینەکە بۆنی بەڵام زۆر زاڵترە. خۆشە. شێف ئەم چایانە هەروا وەکو تام دروستی ئەکەی یاخو زانیاریت لەسەری هەیە زانیاری زانیاریم لەسەری تەندروستی هەیە زۆر لەسەری زۆر هەیە باشە. چونکە ئیتر ئەچینە ئاچ بۆ مێشک باشە زۆر جارە ئەچینە وەرزی پاییزەوە هەندێک کات هەندێک کەس هەیە بۆ نمونە حەساسیەتی وەرزی هەیە یان هەندێک جار هەیە هەڵامەت و ئەم جۆرە بڵێن ئەنفلۆنزایە هەیە هەندێک جار هەیە ئەم چایانەش زۆر باشن بۆ لەش وایە ئەمەش بۆ مێشکەڵن زۆر زۆر باشە لە چی چی ئامادەت کردبوو زەنجەفیل باشە لیمۆ و دارچین هەنگوین لیمۆکە بە توێکڵەوە بێ یان بێ توێکڵ بە توێکڵەوە بەڵێ بە توێکڵەی تاڵی ناکات نا تاڵی ناکا تاڵی تۆ هەنگوینی ناکا تێکەی. هەنگوینی تێکەی. ئەمە بۆ هینی شۆتە وەکو تێستی ئاوە سەیری وەکو کەی بەو تێستێک شێوازەیە. دیارە ئەمە دارچینە بەڵێ. کە هەر بە بڵێین ساخی نەک بە وردکراوی بەڵێ. زەنجەفیلەکەش بەو شێوەیە لیمۆیەک و لەگەڵ هەنگوینە هەرچۆنێ بێ بڵێین عەدەدەکی یاخود قەبا هینی قەبارە و شتەکی کێشەی نیە شێف؟ ئێستا من سێ بۆ منە زۆر جارێ من ئەڵێم لەوانەیە حەزم لە تامی دارچینەکە زیاتر بێت وەک لە ئەتوانی با زەنجەفیلەکەوە کێشەی من نابێ؟ ئێستا دوو لیمۆ و دوو قاژی ئاوا زەنجەفیل زەنجەفیل. تێم کردووە. زۆر باشە جا سوپەکەمان گەیشت بە کوێ چی ترت بۆ زیاد ئەمە کرد؟ گێزەریشم بۆ زیاد کردووە. گێزەریشت زیاد تا کرد. ئەمە ئامادە بێ من سنگەکەی بۆ ئەجنم. باشە. سنگەکەش هەر لە شێوی ئەو شتانی کە جنیومە. سنەکە گەر خۆشکردنی ناوێ شێف؟ نا نایە چونکە ئەوە هەموو شتێکی تیایە خۆی خۆشێکە. خۆی لەناو ئەوەیە. تام وەرەگرێت. بەو زۆر باشە شێوازە. کەواتە بە شێوازێکی بچووک ئەیجنیت. ئا لەبەر ئەوەی هەموو نەفەرێ بەری کەوێ. هەموو نەفەرێ بەری کەوێ زۆر باشە. شێف ئەمەوێ پرسیاری ئەم زرشتە بکەم بۆچی بەڵێ بەکاری ئێنیت ئەوە بۆ ئەمڕۆ؟ زەڵاتەمە. بۆ زەڵاتە. زەڵاتەکەشمان پێکهاتووە لە گێزەر و سێوی سەوز و سوور لەگەڵ مایۆنیز و ئەو زرشتە و تۆزە خوێی تێ. زۆر باشە ئەی دوای چەنێک لە تێکردنی سنی مریشکەکە بروکلی و قارچکەکەی تێکەیت؟ بروکلی و قارچکەکە بۆ سوپەکەمە. بۆ سوپەکەی ئاخر ئەزانم منیش ئەڵێم دوای چەنێک وتم دوای تێکردنی سنی مریشکەکە. کە سنگەکەم کردە ناوی ئەو دواتر ئەوەشی تێکەم. باشە ئەمان پێویست ناکا وابزانم زۆر سوور ببنەوە نیە؟ ئەوە زۆر پێویست ناکا چونکە بۆی بەها خۆراکیەکەیان لە دەست نەیەن. وایە. زۆر باشە شێف چی ترمان هەیە ئەمڕۆ خواردن؟ ئەو سوپە و زەڵاتیەمان لەگەڵ ئەو چایە و لەگەڵ چاکەش زۆر باشە کەواتە سێ خواردنن ئەمڕۆ هەم سوپێکە و هەم زەڵاتەیەکیشە و هەم چایەکیشە نانەکەمان ئەخۆین و دوایی چایەکیش ئەخۆین. چایەکیش ئەخۆین. زۆر باشە زەڵاتەکە شێف مەرجە گوێزەرەکە هەر بەم شێوەیە بچنین یاوەتە بیەین لە ڕنە؟ چونکە بە زانی چۆنە خۆی هەر عالەمی هەر وابێت. باشە من ئەگەر بە کاهوو بە ببورە کاهوو نا بە کەلەرم کەلەرم دروستی کەم وای لێ ئەکەم وەنیە؟ بەس بەم شێوازە زۆر خۆشە. سێو لەگەڵ ئەمانەی تێکەڵی کردوە زرشتی لەگەڵا خۆ کشمیشی تێکرێ بەس من حەزم بە کشمیشەکە نەبوو. نا زرشتەکە تامێکی خۆشی هەبوو زرشتەکە تامم خۆشترە کرد ئا بەڵێ. یەکەم جاریشمە بیبینم بۆ زەڵاتە بەکارئێنرێ. زۆر خۆشە بەکاری بێنە. زۆر باشە شێف. بەس من خۆم ڕقم لە کشمیشە. خۆ حەزت لە کشمیش نیە ئەوە بۆیە ئەمڕۆ ئەو بابەتە زرشت کردوە زیاتر شێف ئەمە لە چ خواردنێکا ئێمە زۆرەی بینین؟ کامە؟ زرشت. زرشت خۆی خواردنی ڕۆ بڵێن ڕۆژهەڵاتە ڕۆژهەڵاتە زیاتر بەکارێنن بۆ ناو بۆ سەر برنجی کوردی بەکارێهێنن بۆ هەندێک قیمە سوورە کرێتەوە پێی ئەتوانی پێی بەکاری بێنی بۆ گۆشت بەکارێهێنرێ بۆ ئاوی مریشک هەر بەکارێهێنن چونکە خواردنی خواردنی ڕۆژهەڵات ئەوەی کە من زانیاریم لەسەری هەبێ زۆرینیان زۆر زۆر تەندروستن هەم دروستکردنەکەی و هەم با بڵێین شێوازی دروستکردنەکەشی زۆر جار هەیە بینین کە زۆر کەم خوێیە زۆر کەم چەوریە بەداخەوە بۆ من و تۆ نابێ بۆ ئێمە نابێ وەڵا شێف گیان نەوەڵا هەر خوێی تیا نەبێ من هەر ناتوانم بیخۆم زۆر باشە ئێستا لە دوای بڵین نزیکەی دە دقیقا بێ وەنیە بەڵێ شێف بەڵێ باشە ئێستا ئەمە زۆر جوان نەوێ ئەکوڵێ بۆ خۆی وردە وردە هەستەکەم ئەگەر گەرمەشامیشی تیا بێ لەوانەیە گەرمەشامیشی تێ کردووە چۆن جەخۆ بێ زۆر باشە هەر بۆ ڕەنگەکەشی هەستەکەم جوانە زۆر زۆر پێنج دقیقی تر سێری کێرەوزان چۆنە زۆر باشە دەستەکانە خۆش بێ شێف ماندوو نەبی دیارە ئەمە ئەمڕۆ سوپەکەمانە بێت و دواتریش ئەم زەڵاتێ ئاماداکەیت کە وەکوتە بە گوێزەر و مایۆنیز و زرشت و خوێ و لەگەڵ سێوە. وایە. سێوێکی سەوزیشی تیایە زۆر باشە. شێف گیان من بەجێ تێڵم ئێستا زۆر ئەچینە باش. لای تەوەری ئەمڕۆمان گفتوگۆیە لەسەر دروستبوونی گرفت بۆ دەمارەکان دیارە دەمارەکان یەکێکن لە ئەندامە سەرەکیکانی لەشی ئێمە با بزانین ئەو گرفتانە چیە کە بۆ دەمارەکانمان با بڵێین توش ئەبێ و ئەو نیشانانە چین کە ئێمە بیان ناسینەوە و زیاتر گرفتەکان بۆ کام دەمارانەی لەشی ئێمە دروست ئەبن گفتوگۆ کەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ڕزگار حامد عەبدول کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمارن داوایان لێکەم فەرمونە لای من دکتۆر گیان ئەگەر فەرموویتە لای من سوپاست دەکەم دکتۆر ڕزگار زۆر بەخێر بێی فەرموو سەرچاوەکانم زۆر بەخێر بێی تەندروستی و چۆنە دکتۆر زۆر بەخێر بێی لەگەڵ خواردن بینە چۆنە باشی لەگەڵ دروستکردنیان چۆنی؟ دروستکردنی باشی یان هەنێشتە زانی زۆر باشە زۆر خۆشحاڵم دووبارە بەخێر بێی بەسێک لە ڕەقبوونی دەمارەکان و گرفتی دەمارەکان بکەین بەبزانم ئەمە لە چیەوە توش ئەبن ئاگەر ئەمە کەسێکی تەندروست بین ژیانێکی تەندروستمان هەبێت بڵین دووچاری ئەم گرفتانە بینەوە یاخود کۆمەڵێک بابەتی تر هەن لە پشتی ئەمانەوە کە ئێمە دووچاری ڕقبوونی دەمارەکان یاخود گرفت بۆ دەمارەکان تووشە بین. پێشەکی گرفت بۆ دەمارەکان شتێکە و ڕەقبوونی دەمارەکان دەمارەکان نەخۆشییەکە پێوترێ multiple sclerosis یا تەسەڵوبی عەسابی ڕاستەکە تێرمەکە تۆزێ بە غەڵهەڵە هاتووە، نە ڕەقبوونە، نە پەیوەندی بە دەماری پەلیشەوە هەیە. نەخۆشییەکی درێژخایەنی دەمارییە، تووشی مێشک لەگەڵ نوخاعی شەوکییە بێ کە پێوترێت دڕکە پاتک. زۆر باشە. وەم نەخۆشییە نەخۆشییەکە خەڵک زۆر پێی ئاشنا نییە، بەڵام ڕۆژ تا ڕۆژ نەخۆشیەکە ڕوو لە زیادبوونە بە تایبەتی لە گەنجانە، چونکە نەخۆشیەکە تووشی گەنجانە بێ بە تایبەتی ئەوانەی کە لە بەینی 20 بۆ 40 ساڵان. بەلێ. و نەخۆشییەکە تا ڕادەیەک تر جیاوازە لە نەخۆشیەکانی تر، چونکە ئەم نەخۆشیە بەوە جیاکرێتەوە نەخۆشیی درێژخایەنە ئەمە یەک، دووەمیش نەخۆشیەکە ناتوانی بە یەک سەردانکردنی دکتۆر تەشخیس بکرێ، چونکە ئەم نەخۆشیە. بە جۆرێک تووشی کەسەکە بێ حاڵەتێکە پێڵێن انتكاس یا وەکو relapse. چەند نیشانەیەک لە کەسی تووشبووە تووش ئەبێ پێویستە دوو جار لەم جۆرە نیشانانەی تووش ببێ و هەر نیشانەیەکیش 24 سەعات زیاتر بخایەنێ و لە ماوەی کەمتر لە 30 ڕۆژا چاک نیشانەکان ببێتەوە. بەیەکەوە؟ نیشانەکانی ئێستا ئێمە سەر باس کردنی. فەرموو. نیشانەکانی ئەم نەخۆشیە هەموو سیستەمی عەسەبی بەشەر لە لە مێشکەوە هەتاوەکو دڕکە پەتک هەمووی ئەگونجێ تووشمان بێ بە نمونە بێینەوە دەماری چاو کە دەماری چاو ئیلتیهابەکە کەسەکە چاوی لێڵە بێ بگرە جاری وایە بینین لە دەستەیە یا بازێ جار تووشی حاڵەتێکمانەی پێڵن double vision شتەکان لەبەر لەبەر چاویا بێ بە دوان و سیان و چوار و ئەوە مەفروزە ئەم نیشانەیە بۆ نمونە چاو 24 سەعات بخایەنێ یانی کەمتر لە 24 سەعات کەسەکە نیشانەکەی پێوە نەبێ و کەمتریش لە مانگێکا چاک ببێتەوە جا عیلاج وەربگرێ یا عیلاج وەرنەگرێ ئەمە پێ وترێ یەک انتكاس یەک relapse یا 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 یەک نۆبە کە بۆی یەتەوە نەخۆش پێویستە دوو نۆبە لەم نۆبانەی هەبێ کە سە نیشانەکانی هەم سەربازکردنی و لە دوو کاتی جیاوازیشە و لە مێشکیشە لە دوو شوێنی مێشک یا زیاتر لەگەڵ دڕکە پەتکە لە دوو کاتی جیاوازە پەڵە هەبێ بۆیە تا ڕادەیەکی زۆر نەخۆشیەکی زۆر زۆر ئاڵۆزە بە یەک سەردانیکردنی دکتۆر ناتوانانی ئەم نەخۆشیە تەشخیصکەی زۆر نەخۆشی ئێستا یەمە سەربازکردنی جۆرەکانی و ئەو قۆناغانێک کە نەخۆشەکەی پێ تێپەڕەبێ نەخۆشی یەک جار لە ژیانیا بۆ نمونە دەماری چاوی ئیلتیابی کردووە و حاڵەتەکەی ڕۆیوە ئیتر دووبارە نەبۆتەوە مە لە سا پانزەی نەخۆشەکان بەم جۆرەیە. وەکە شتێکی کاتیە با بڵێین. نیشانەکانی نیشانەکانمان زۆر زۆرە ئەگەر دەماری چاو توش بێ بەو شێوەیە هەر پەڵەیەک لە هەر شوێنێکی مێشکا بۆ نمونە گەر لە مێشکۆلەیەک کەسەکە پەڵەی توش بێ کەسەکە توشی سەرگێژخواردن نەبێ ئەڕشێتەوە ماوەیەک و پاش ماوەیەک چاکەبێتەوە زۆر نەخۆش هەیە لایەکی لە ئیشەکەوێ یا قاچێک یا پەلێکیانی لە ئیشەکەوێ یا لایەکی بەس سڕ ئەبێ زۆر نەخۆشەی بەس دەموچاوی سڕ ئەبێ زۆر نەخۆشەی بەس دەماری حەوتەمی توشی شەلەل ئەبێت و پاش ماوەیەک چاکەبێتەوە هەنێ نەخۆشەی دەماری پێنجەمی کە پێی وترێت trigeminal بەس ئازارێک لە دەموچاویا دروست ئەبێ هەیە بەس زمانی سڕ ئەبێ هەموو ئەم نیشانانە دەلالەت ئەکەن لەو پەڵانەی کە لەناو مێشکی کەسەکەیا توش دەبێت بەهۆی هەوکردنێکی دەماری مەناعی. باشە ئەکرێ بڵێین کە یەکێک لە هۆکارە سەرەکیەکان بۆ ماوەییە یاخود ژیان کردن بۆ نمونە خواردنی هەندێک بابەتی ناتەندروست زیانی بۆ لەشمان بۆ نمونە یەکێک لەوانە جگەرە ئەمانە تا چەند کاریگەریان لەسەر ئەم گرفتە ئەبێ بۆ لەشی پێش ئەوەی بێمە سەر هۆکارەکانی بۆی کە بینەرانیش زیاتر بەرچاو ڕوون بن هەر لە ئەوەڵەوە زۆر بە غامزی نەخۆشیەکەمان باس کرد مێشکی بەشەر خانەکانی خەلایای مێشکی بەشەر باشە وەکو وەکو قەڵەمێک وایە توێکڵێکی هەیە لەوە کرۆکێک کرۆکەی پێڵن axon توێکڵەکەی پێڵن مایەلینی پێڵە مەزای لە مێشکایە پێی ناوترێ مایەلین پێوتێ oligodendrocyte ئەم نەخۆشیە چیەکە لە سەرەتای نەخۆشیەکەەوە هەوکردنە ڕوئەیە ئەم هەوکردنە بەهۆی چیەوە ڕوەیە خانەکانی جسمی خۆمانە زدی جسمی خۆمان ئەجەنگنەوە lymphocyte مان هەیە B cell مان هەیە ئەم خانانە لە خوێنە زدی جسمی خۆمان سەریان لێ تێگەچێ ئەم دەمارانە چیەکەن ئەم توێکڵە عەزێتێن کە ئەم توێکڵە عەزێتێن ئەم پەڵانە لە مێشکا دروست دەکەن پاش چەند ساڵێک دە ساڵ بۆ 20 ساڵ حاڵەتێکی تر بەسەر نەخۆشیەکەیا ڕوو ئەیا کە پێوتێن neurodegeneration توێکڵەکە لەگەڵ کرۆکی دەمارەکانیش عەزێتێ بێ کە ئەمەی تر نەخۆشەکە بەرەو حاڵەتێکی زۆر زۆر خراپە بە بۆیە ئەم نەخۆشییە نەخۆشییەکی مەناعییە و هەوکردنە. هۆکارەکانی چییە؟ تا ئێستا هۆکارێکی موعەیەن نەدۆزراوەتەوە بۆ ئەوەی کە بزانین ئەم نەخۆشییە بۆ تووشمان ئەبێ و بۆ ڕووشی لە زیادبوونە و کۆمەڵێ فاکتەر دۆزراوەتەوە کە ئەگونجێ ئەم فاکتەرانە ڕەبتیان هەیە بە نەخۆشییەکە و سەیریان کردووە لە داتاکانا ئەم ئەم فاکتەرانە وا ئەکا کە ئێمە زیاتر تووشی ئەم نەخۆشییە ببین. یەکێک لەوانە بۆماوەییە کە کەمترین کەمترین کەمترینی نەخۆشەکان ئەگرێتەوە. تا ئێستا 200 جۆری جین دۆزراوەتەوە کە گونجێ ڕەبتی هەبێ بە نەخۆشی MS ەوە، بەڵام هیچ کام لەوانە نەگەیشتوونەتە حەدێک تا بیسەلمێنین بڵێن ئەم جۆرە جینە گەر کەسێک هەیبێ ئەگونجێ تووش بێت، چونکە هەنێ جین هەیە کەسەکە هەیەتی و نیشانەشی نییە، هەنێ جۆری جینیش هەیە جینەکەشی نییە بەڵام کەسەکە تووشی MS بووە. بۆیە ئەمە زۆر زۆر زەحمەتە تا حەدێک بڵێین ئەمە بۆماوەییە. باشە ئێمە لە چ کاتێکا بۆ نمونە بزانین ئەم گرفتەمان هەیە یانی هەر حەزەکەی با ئەو تەواو بابەتێکە کەین بێمە سەری. فەرموو. هۆکارەکانی تر چیە؟ ئەمە وتمان بۆماوەی ئەگونجێ هۆکارێک بێ بەڵام زۆریش نا. سەیریان کردوە ئەوانەی کە دایکی دایکیان یا باوکیان توش بووە ڕەنگە لە سایا دوو مناڵەکانیشیان لە سایا دوو یانی ڕێژەیەکی زۆر زۆر ڕێژەیەکی کەمە کەمە زۆر زۆر ڕاستە. کەمە. مناڵەکانیان توش بووبن یا وەکو ئەگەر دوانەیەک لە دایک بووبن دانەیەکیان توش بووبێ ئەویش لە لە سا 2.5 ئەگونجێت دانەکەی تریشیان توش بووبێ یا یەکێک کەسی یەکەمی عایلەکەی توش بووبێ ئەویش بە ڕێژەیەک ئەگونجێ احتیمالی هەبێ توش ببێ. هۆکارەکانی تر environmental factor ن ئەوانەی کە بیئین بە تایبەتی ڤیتامین دی. کەمی ڤیتامین دی یەکێکە لەو لەو هۆکارانەی کە بە تەواوەتی سەلمێنراوە کە بێتە هۆی خراپبوونی نەخۆشیەکە و بێتە هۆی توشبوونیش. ڤیتامین دیش ئێمە لە چی لە چیەوە وەریەگرین لە بەرکەوتنمان بە خۆرەوە و هەنێ ئیلتیهابی ڤایرۆسی لە عومرێکا ئەمە تووشمان ئەبێ بەتایبەتی Epstein Barr virus و هەنێ جۆری ڤایرۆسی هەیە کە سەڵ هەر هەستی پێ ناکەین تووشمان ئەبێ لە جسممانا جۆرێک لە دژەتەن دروست ئەکا کە ئەبێتە هۆی تێکچوونی مەناعی جسمی ئێمە زۆر کەس ئەپرسێ ئەڵێم نەخۆشیە مەناعیە گەر دکتۆر من مەناعەم زۆر بێ تووش نابم ئەگەر مەناعەم زۆر بێ یعنی نەخۆشیەکەم خراپتر ئەبێ بەس وا نییە ئەمە مەناعەیەکی سەرلێ تێکچووە یعنی مەناعەیەکە lymphocyte ەکان بە ئیشی خۆیان هەڵناسن دەبریوی کە زڵدی دوژمن بجەنگنەوە یەن پەلاماری خانەکانی جسمی خۆت دەیەن خۆیان ئێمە زۆر باشە هۆکاری تر جگەرە کێشانە گونجێ هۆکار بێ و تا ئەم ماوەیە ژیان وە گونجێ هەنە جۆری ڤاکسین بە تایبەتی hepatitis B وانە هۆکار بێ بەڵام دواتر سەلمێنراوتیان هیچ ڕەبتێکی نییە بە بە هیچ جۆرێک لە لە کوتانەوە و شێوازی ژیانی خەڵکیش کە ئێستا ئەغلەبی خەڵک بەرەو قەڵەو بوون ئەڕوا بەرەو وا ڕوا کە خواردنێکی ناتەندروست بخوا بەرەو وا ڕوا کە خەوی تێکچێ سترێسی زۆر بێ کاتی خەوتنی شەو و ڕۆژی عەکس بێت و هەموو ئەمانەش تا ڕادەیەکی زۆر ئەگونجێ هۆکار بن بۆ تووشبوون بە نەخۆشی. باشە کام لە با بڵێین دەمارەکانی لەشی ئێمە یاخود بڵێم کام بەشی جەستەی ئێمە خێراتر ئەم گرفتەی تیایە بڵێین دەرئەکەوێت؟ بەپێی تووشبوون چاو هەستەوەرەکانمان لە پلەی یەکەمیە کە زۆربەی نەخۆشەکان کە نۆبەکانیان بۆیە بەلایەنی کەمەوە دان یەک جاریش هەر بێ هەر وایان لێ هاتووە یانی لایەکی سڕ ئەبێ دەستێکی سڕ ئەبێ دەم و چاوی سڕ ئەبێ ئەمە پێوترێ sensory manifestation ی پێڵێن و لە دوای ئەو چاویە چاو توش ئەبێ و زۆر جار گونجە کەسەکە کوێر بکە کاتە یەکەم جار پەلەکانە پەلەکانە هەستەوەر هەستەوەرەکان دواتر چاو دواتر ئەو دەمارانەی کە بەرپرسن لە لە جوڵە زۆر جاریش هەردووکیان بەیەکەوە کە پێوترێت sensory motor کەسەکە هەم هەست هەستی تیا نامێنێ دەستەکەی یا قاچی یا لایەک یا یا دەماری حوتەمی دەموچاوی لەگەڵیشا سڕە ئەوە زۆرترین یانەکەی ئەکرێ گەر ئێمە تووشی حاڵەتێکی سڕبووین بووین لە دەستمانە یاخود لە قاچمانە بڵین ئەمە ئەم گرفتەیە یاخود پێشەکی ئەبێ بزانی ئەمە 24 سەعاتی خایەن ویان یان نا ئەها دووەم ڕاستە ئەی پێویست ناکات تۆ سڕبوونی ئەغلەبی سڕبوون بە تایبەتی لە گەنجانا کە ئێستا ئێمە هەمانە چەند خولەکێکە چەند خولەکێکیشە ڕاستە دڵە ڕاوکێ ئەڵێ سەرم سڕە بێ ئەڵێ گوێچکەم سڕە بێ ئەڵێ هەستەکەم ئەمرم ئەڵێ گیانم خاوە بێت ئەمە دڵە ڕاوکێ ئێمە پێویست ناکات تۆ بچی ئەشعەی مێشکی بگریت هەرچەنە زۆربەی ئەم نەخۆشانە قەناعەت ناکەن هەتا ئەشعەیەکیش نەگرن ئەویش ئەچێتە بەشێک لە عیلاج کردنەکەی و ڕاستەکەی مەفروزە 24 سەعات بخایەنێ مەفروزە لەمای ئەو 24 سەعاتە گۆڕانکاریکی زۆری تیا ڕوونایە یانی ناگونجێت تۆ هەشت سەعاتی ئەوەڵ لایەکە لە ئیش کەوتووە سەعاتێکە کەێتەوە ئیش دوای ئەوەڵێ لێ ئیش کەوتۆتەوە ئەمە زیاتر لەگەڵ ئینتیکاسی نەخۆشی MS ا ناڕوا چونکە زیاد لە 50 جۆری نەخۆشی هەیە کە ڕێک وەکو نەخۆشی MS وان بۆیە هەم تەشخیسکردنی ئەو نەخۆشیانە و هەم MS یش خۆی تا ڕادەیەکی زۆر زەحمەتە. ڕاستە. بۆیە ئێمە لە سلێمانی و لە هەموو دنیاش ئاوایە لیژنەیە دانیشین، چوار دکتۆرین لە خەستخانەی شار دانیشین بۆ ئەو نەخۆشانەی کە MS ە. یانی نەخۆشێک من بێتە لام سەیسە بشزانم MS ە هەر ئەبێ لیژنە قەراری لەسەر. قەراری لەسەر با. زۆر باشە دکتۆر جاران زۆرێک لەم نەخۆشیانە یاخود لەم گرفتە باوانە ئەیانوت گەنجان تووشی نابن تووشی کەسانی بەتەمەنە بن زۆر بەشێک لەم بابەتانە ئەم ئێمە گوێمان لەم قسانە بووە گەنجی پێ بەڵام بەڵێ ویستم پرسیاری ئەوە بکەم ئایا تەمەنێکی دیاریکراو هەیە بۆ ئەمە یاخود زۆر جارێ بڵێن کەسە بەتەمەنەکانڵێ زۆر ناجوڵێ بۆیە دایمەن گیانی سڕە بۆیە دایمەن وەنیە قاچی سڕە دەستی سڕان زۆر ناجوڵێ یان ئیش ناکە بۆیە گەنجەکان بەڵام زۆر نەخۆشی تر ئەبینین ئێمە ئەڵێن بەداخەوە گەنجەکانیشمان ئێستا پێش کەسانی بەتەمەن ئەو نەخۆشیە یاخود ئەو نیشانانەیان تیا دەرەکەوێ ئەمەش بە هەمان شێوەیە؟ بە تەئکید ئەم نەخۆشیە مناڵ توشێ بێ هەتا تەمەنی سەروو 65 ساڵیش دەگونجێ توش بێ بەڵام لە مناڵانا و لە تەمەنە گەورەکانیشا زۆر کەمە یانی لە دوای تەمەنی ئیمە 55 ساڵیەوە نەخۆشێک ئەگەر تازە تاشخیس کرێ بە MS 1001 شێر و ڕێی بۆی نینەوە بۆی بڵێن MS نییە چونکە تۆزێک دەگمەنترە لە سەروو 55 ساڵە بەڵام هەر ئەگونجێ ڕووبا نەخۆش هەیە 70 ساڵە بە MS تەشخیس کراوە و مناڵیش لەبەروی کە چەنەها جۆری نەخۆشیە مەناعیەکان هەن وەکو نەخۆشیەکمانە پێڵێن ئادەم وەکو MS وایە. یان نەخۆشیک ترێ پێڵن ئەنتیمۆگی پێڵن هەر لە مناڵا زۆرە ڕێک وەکو MS وایە تۆزێ درەنگتر ئەڵین ئەگونجێ ئەم مناڵە نەخۆشی MS ی بێ عادەتەن لە بەینی 20 بۆ 45 ساڵە کەسەکە تووشی ئەبێ زیاترینیان لە بەی لە 32 ساڵیا زۆربەی نەخۆشەکان کە سەیری mean mean age ەکە وەکو داتا 32 ساڵ ئیتر peak mean age ەکەی ئەوەی لە 32 ساڵا توش نەبێ ئیشەڵا ئەنا نا نا ئەمە mean age ە پێڵێ هەمی کۆ کراوەتەوە تەقریبی ئەو ژمارەیە کراوە زۆر باشە ئەی بۆ ڕەگەز چۆنە بۆ بۆ ڕەگەزی ڕەگەز مێ یان نێرە کامیانە مێینە زیاتر مێینە بەسەرەکاتەوە زیاتر بەسەرەکاتەوە تقریب تقریبا یەک point چوار مێینەیەک توش دەبێت بە یەک پیاو یانی هەر ڕێژەیەکی زۆریان بەین نییە نا دکتۆر فەرقیان نییە تقریبا فەرقێکی شەش وا بە نییە چوارەکە ئا شەش بە چوارەکە تا شەش ئافرەت توش دەبێت چوار پیاو بەس پێشتر زیاتر بوو لە ئافرەتانە بەڵام پیاوان ئێستا هاتوونەتە پێشەوە لەوە ئەوانیش بە هەمان شێوەیە باشە تا چەند بە بڵین ژیان کردن و زۆر بیرکردنەوە و زۆرێک لەم بابەتانی کە پەیوەستن بە ژیانی ئێمەوە ئەمانە ڕاستەوخۆ زۆر جارێ پێویستن بە مێشکی ئێمەوانی مێشکی ئێمە بە بڵێ شێوازە با بڵێم تەندروستێک و پزیشکیەکەی نا بە شێوازە ڕۆتینەکەی ڕۆژانی خۆماڵێن فلانەکە زۆر هیلاکە لەبەر ئەوەی مێشکی زۆر زۆر هیلاکەکە لە بەیانی هەڵەسێت کارەکەی بە مێشکێتی ئەمانە دکتۆر زۆر هیلاکردنی مێشکی ئێمە لە کاتی کارکردن یاخود زۆر بیرکردنەوە لە کێشەیەک لە موشکیلەیەک لە بابەتێکی تر ئەمانەش بە هەمان شێوەن گرفت بۆ سەر دەمارەکانی ئێمە دروست دەکەن دوو شتی جیاوازن یاخود چالاکیەکەن دوو شتی جیاوازن یەکێک کە زۆر زۆر چالاکی زۆرە و ئەکادیمیەن زۆر لەسەرەوەیە و یانی کەسێکی زۆر خوێنەوارە لە level ێکی بەرزی ئەکادیمیا کەمتر تووشی نەخۆشی MS ئەبێ کەمتر ئەمە داتا سەلمانێتی بەڵام یەکێک کە سترێسێکی زۆرە شەرت نییە سترێسەکە تووشی نەخۆشی MS ی کردبێت چونکە بەشێک لە لە نەخۆشیەکە سترێسە یعنی ئەو ئەو نەخۆشیە دەرونیانەی کە لەگەڵ MS هۆکارەکەی یەکێک لەوانە خەمۆکیە یەکێک لەوانە زوو هیلاک بوونە بە تایبەتی لە گەرمایە زۆربەی ئەو نەخۆشانە لە گەرمایە لە پەل و پۆکەون نەخۆشم هەیە ئەڵێ چمە حەمام دووشی یەکەم ناتوانێت بێتەوە دەرەوە ئەونە شەکەت شەکەتە بێ کە بە ئاوی گەرم خۆیشوە و لەگەڵیشا دڵە ڕاوچیان زۆر زۆر ئەبێ منەوە زۆر نەخۆشیانە بۆیە نەخۆشیەکە خۆی بەشێکە لە لە خەمۆکی و دڵە ڕاوکێ و سترێسەکە کە هەیانە سترێسەکە نییە کە بێتە هۆی توشبوون بە نەخۆشی MS بەڵام سەیریان کردووە زۆربەی ئەوانەی کە توشبووی نەخۆشی MS ن چەند ساڵێک پێش ئەوە ژیانێکی زۆر سترێساویان ژیاون یانی ئەشگونجێ نەخۆشیەکە خۆی هۆکار بوو بێت و ئەشگونجێ بە پێچوانە نەزانراوە. باشە چ نیشانەیەک هەیە زۆر کات ئەم پرسیارە کە مەڵم چ نیشانەیەک هەیە کە لە هەموو نەخۆشەکان بە بڵین وەکو یەکە دەرکەوتووە و کەسەکە پێویستەکات ئیتر خۆی چارەی نەکا بەڵکو ئیتر بچێتە لای پزیشک پزیشک تەشخیسی بۆ بکات. ئەم نەخۆشیە هیچ بە هیچ بەشێکی تیا نیە کە تا خۆت خۆت عیلاج بکەی ئیلا ئەبێ عیلاج وەربگری بەڵام نیوەی عیلاجەکە لای دکتۆرەکەیە و نیوەکەی تری لای تۆیە و بە نسبەت ئەگەر بێمە سەر باسکردنی عیلاجکردنی ئەم نەخۆشیە هەرچەندە باسی تەشخیسەکەیمان بەس تەشخیسەکەی با بکەین دواتر لەگەڵ خواردنە باس لە دەرمانەکانی شەکەین فەرموو. بە نسبەت تەشخیسکردنەکەیەوە تۆ نەخۆش یەت بۆ لات گومانی ئەوەی لەکەی کە نەخۆشی MS یەتی یەکێک لەم نیشانانەی هەیە کە هەمانە جا پەڵەی هەیە لە نوخاعی شەوکیا پەڵەی هەیە لە brain ی لە مێشکیا ئەو پەڵانە نیشانەی بۆ دروست کردووە کەسەکە یە بۆ لاو کۆمەڵە نیشانە هەیە ڕاستەوخۆ پەیوەندیان بەو پەڵانەوە هەیە کۆمەڵە نیشانەش هەیە پەیوەندی نییە بەم پەڵانەوە هەن نەخۆشیەکە خۆی دروستیەکە لەسەرو هەمویانەوە ئەوەیە کە بە گەرما زۆر شەکەت ئەبن ئەمە یەک دووەم بە گەرما چاویان تەڵخە بێ زۆر نەخۆش هەیە کە لە ترافیکا وەستن حاڵەتێکیان بۆ دروست دەبێ کە بوعدی شتەکانیان لەبەر چاوە حەقیقی نابێت تۆ مەسەن شتەکان لەبەر چاویان دوورترە یان نزیکترە بۆیە گونجێ تووشی حادیسی سیارە بن بازێ جار و کۆمەڵێ نیشانەی تریش هەیە کەسەکە ئارەزووی وای بۆ بۆ هەنێ بابەتی ئەوە نامێنێ و لەگەڵیشیا خەمۆکی و قەلەقی و دڵەڕاوکێ و ئەمانە ڕووی تێکا و ئەو نیشانانەشی کە پەیوەندی بە پەڵەکانەوەی هەر پەڵەیەک دروست ببێت تۆ ئەگونجێ شتێکت تیا دروست بێ بۆ نمونە پەڵەمان هەیە لە مێشکۆلەیا سەرت گێژەخوا پەڵەمان هەیە لە ڕەگی مێشکا گونجێک دەماری شەشەممان هین بێ تووشی خێل بوون ببین چاومان شت بکا بە دوو وەکوو پێشتر باسم کرد دەماری پێنجەم بێ دەموچاومان سڕ ببێ تەنانەت زمانمان سڕ بێ ئەوە کەمترین ئەو نیشانانەی کە هەمانە زۆر بە دەگمەن نەخۆش تووشی سڕ ئەبێ یا گەشکە ئەبێ بەهۆی ئەم نەخۆشیەوە ئەویش ئەگەر پەڵەکانی لە شوێنێکا بێ کە بێتە هۆی کارەبایەتێکی زیاد دروست کات و تووشی سەڕی بکا زۆر کەم نەخۆش هەیە سەرئێشەی هەبێ بەهۆی نەخۆشی MS ەوە ئەم نیشانانەمان هەیە نەخۆش یە بۆ لای تۆ تۆ سەرەتا. نەخۆشەکەت فەحسەکەی بزانی هیچ ئەدیلەیەکمان هەیە بۆ ئەم نیشانانە زۆر نەخۆشەیە یە بۆ لاو ساغ و سەلیم هیچ مشکلەیەکی نییە بەڵام پێشتر بۆت بازەکە ئەڵێ پێشتر مانگێک سەرم گێژی خوارد هەر لە خۆی و نەمەتوانی بچم بۆ دەوام لە خۆشەوە چاک بووم یا چووم بۆ لای دکتۆری و تیکریساڵی گوێ و جوڵاوە چاک بوومەتەوە دوای لێ پرسیڵی دوای چی ڕووی ئەڵێ جارێکی تر ڕۆژێکی تر لایەکم سڕ بوو بە پ ڕۆژ چاک بووم ئەمە ئەیکاتە مێشکی تۆ کە ئەمە گونجێ نەخۆشی MS بێت. سەرەتا ئێمە بە چی دەست پێکەین؟ بە ئەشعەی تەنوری دەست پێکەین. دواتر کە ئێمە پەڵەکانیمان بینی و گومانمان لە نەخۆشیەکە کرد ڕەنگە پێویست بە فحوساتی تر نەکا بەڵام زۆر بەی نەخۆشەکان ئێمە فحوساتیان بۆ نێرین بۆی ئەو نەخۆشیانەی تر کە لە نەخۆشی MS ئەچن بیانگرین زۆر چونکە عیلاجی نەخۆشی MS و ئەو نەخۆشیانەی تر فەرقیان هەیە. زۆری فەرقە بێگومان فەرقیان وایە. هەیە و دواتر ئەچین بۆ هەنێ فحوساتی تازە کە ئێستا هەمانە فەحسی زۆر ئاوی باشە. پشت و neurofilament و بێگومان باس لە تەواوی چارەسەرەکان ئەکەین بەڵام ئێستا لەگەڵ بینەرەکانمانا وچانێک وەرەگرین و ئەگەڕێنەوە لاتان فەرموون. بینەرانی ئازیزی ئێمە دووبارە سڵاوتان لەبێ بەردەوامین لەگەڵتان لەگەڵ دکتۆر ڕزگار هاتوونەتە لای شێف دیار بزانین خواردنەکانی بە کوێ گەیشتە خواردنەکانیشی چاوە بووە شێف گیان ماندوو نەبی دکتۆر وتت سفرەکە زۆر زۆر تەندروستە چۆنی بینی ڕاستەکەی ئیختساسەکەی من خواردن و بابەتە باشە دەتوانم ئەو شتانە بڵێم کە ڕەبتی بە پسپۆرێک بە پسپۆرەکەی خۆتەوە بەڵێ بێگومان زۆر جار نەخۆشی MS پرسیارمان لێکەن چی بخۆین جا من ئەو پرسیارە زۆر دەمێکە زۆر جواب نایەمەوە لەبەروی کە زۆربەی داتاکان زۆر تێکەڵاوە باشە. ئەگونجێ ئێستا من شتێ بە نەخۆشەکە بڵێم پاش شەش مانگی تر journal ێک شتێک باس کا بڵێ ئەمە وانیە بەڵام تازە ترین قسە کە لەسەر MS و خواردنە کرێ خواردن. حاڵەتێکەی پێم ئێمە theory یەکەی پێڵێن brain gut theory تا ڕادەیەکی زۆر زۆرێک لە عولەماکان بڕوایان بەمە هەیە کە ڕاستە و پەیوەندیەکی زۆر ڕاستەوانە لە بەینی خواردنەکانمانا هەیە و لەگەڵ توشبوون بە MS یەکێک لەو خواردنانەی کە باسی خواردنە خراپەکان ئەکەم کە بۆ MS خراپە ئێمە پێویستە دوورکەینەوە لە مەسەلەی شیرەمەنیەکان شیرەمەنیەکان لەبەرئەوەی کە جۆرێک پڕۆتینیان تیایە پێڵێن کەیزن ئەم خۆمان پێڵێن casein ئاوای پێڵێن باشە ئەمە هەزم کردنەکەی تۆزێک خاوە و جۆرێک لە دژەتەنی لەسەر دروست دەبێ کە لەناو ڕیخۆڵەکانمانا ماوەیەکی زۆرتر ئەمێنێتەوە و تووشی هەوکردنێکمان ئەکا کە ئەگونجێ ئەم هەوکردنە بێتە هۆی وروژاندنی مەناعەی ئێمە و خراپتر بوونی نەخۆشیەکەمان. ئەمە بۆ ئەو بەشێکی. کەسانەی کە نەخۆشیەکەیان هەیە نەیخۆن یاخود ئەو کەسانەی کە ئەو کەسانەی تەندروستیان باشە و. نا نا ئەو کەسانەی نەخۆشیەکەیان هەیە. ئەو کەسانەی نەخۆشیەکەیان هەیە کەسانی کەواتە نەخۆشیەکەیان ئەو هەیە کەسانەی بەڵێ. بڵێین تەندروستیان باشە ئەتوانن ئەتوانین شیرەمەنیەکان ماست و شیرەمەنیەکان پەنیر بخۆن و بەڵێ هەمووی بخۆن بەڵێ. وانیە؟ ئیتر بەپێی کەسەکە یانی هەنێ هەنێ نەخۆشی تریش هەیە پێویست ناکات بیخوا بۆ نمونە. چیتر دکتۆر؟ یەکێکی تر لەو خواردنانەی کە ئەمانە هێلکە. هێلکە. هێلکەش سەیریان کردووە ئەگونجێ لە ناو ڕوخۆڵەکانی ئێمە جۆرێک لە بەکتریا لە دووری خۆیان کۆ بکاتەوە کە بێتە هۆی وروژاندنی مەناعەی ئێمە. ئەمە دووەم خۆراکە. سێیەم خۆراک ئەو شتانەی کە گلوتینیان تیایە ئەوانەی کە بابەتی grain یان پێڵێن بابەتی نان و سەمون و جۆ و گەنمەشامی ئەوانە گلوتین دەمێکە ئەمە سەلمێنراوە کە ئێمە نەخۆشی گەنممان هەیە پێوتێ celiac disease celiac disease ڕاستەوخۆ پەیوەندی بە نەخۆشی MS ەوە هەیە یانی گونجێ نەخۆشی MS هەبێ کێشەی غودەت هەبێت لەگەڵ نەخۆشیەکی مەناعەی تریش هەبێ وەکو celiac disease و ئەوە بۆیە سەیریان کردووە گلوتین یەکێکە لەو هۆکارانەی کە بێتە هۆی کە ئێمە هەم نەخۆشەکەمان لێ خراپتر ببێ و هەم زیاتریش ئەو هەوکردنەی کە هەیە لە ئێمە زیاتر ببێ و theory یەک هەیە ئەڵێ ئەو کەسانی کە نەخۆشیەکەیان هەیە باشتر وایە ڕۆژانە دوو جار دابنیشن یانی دوانزە سەعات جارێک دابنیشن ئەگەر ئەمە خاوتر بێ یا وەکو سەریعتر بێ دەلالەتە لەوەی کە تۆ خواردنێکی تەندروستت نەخواردووە. نەخواردووە بەڵێ. زۆر ئەمە باشە. بە نسبەت ئەو خواردنانەیە کە زۆرترین داتای لەسەرە کە نەخورێن. خرا خراپن لەسەر باشە. بۆ نەخۆشییە. بە نسبەت خواردنە باشەکانیشەوە تەسنیف ئەبێ بۆ سەر سێ بەش، ئەوانەی کە گەڵاکانیان سەوزە، ئیتر ئەمە برۆکلی، ئەمە قەرنابیتە، ئەمە. هەموو سەوزەواتەکانن بە ئەوانەی کە شێوەیەکی سەوزە. گشتی. بۆچی؟ لەبەرئەوانە fiber ێکی زۆریان تیایە بەشی یەکەم، antioxidant ێکی زۆری تیایە و بەعزێکیشیان مەنگەنیز و carotene و لەگەڵیشیا B twelve و ئەمانەیان تیایە کە ئەمە ئەغلەبی نەخۆشەکان کە ئەم supplement انە وەرەگرن ئیسفادەیەکی زۆری لێکەن. بەشێکی تر گۆشتە، گۆشت ئێمە باشتر وایە گۆشتی حەیوان ئەگەر خواردمان ئەو کەسانەی MS یان هەیە organic meat ەکان بخۆن یانی organ meat ەکان بە تایبەتی کوێ دڵ لەگەڵ جگەر ی حەیوان باشە دڵ و جگەری حەیوان لەگەڵ ماسی کە پێی wild fish ئەو ماسی کە زۆر ڕاوەنرێ و یانی لە لە بەحرا ماسی ئەوە ناوی کە خۆمان دانیشتووە سەرینی دایاوە هەتا کەی سەری ئەوڕن. ماسی بەحر لەگەڵیشیا ئەو ئەو حەیوانەی کە بە گراسینە بە گیا پەروەردە ئەکرێن پەروەردە ئەکرێن. سەیریان کردووە ئەگەر ناچار بی گۆشت بخۆی هەرچەندە گۆشتیش یەکێکە لەو تەسنیفانەی باش نییە بۆ بە نسبەت نەخۆشی MS ەوە باشتر وایە بەو شێوەیە ئەوان بێت. ئەوانە جگەر بخۆی گورچیلە بخۆی دڵ بخۆی زۆر بۆچی باشە. لەبەرئەوەی کە بەها خۆراکیەکانیان چەند هێندەیە پڕۆتینەکەی ناوی زۆر ئاسانتر ئەمژرێ و زیاتریشی لێ ئەمژرێ. ڕاستە شێف ئەم زانیاریە نەتزانی؟ نەوەڵا زۆر لەمەودا دڵ دڵەخۆم. لەوەدا دڵەخۆی من لەگەڵ جگەرا بینێکی باشم هەیە بەس دڵخۆر لەگەڵ عەجیبم. زۆر نا تۆش دڵخۆری ئێوەش باش بوو بۆ مەشەڵا هەموو لایەک تەندروست باش بن لەگەڵ با بڵێین خواردنەکانە شتێکی تر ئەگەر زیا بکەی بۆ خواردنەکان ئاساییە بۆ ئەمانە بۆ نمونە بۆ سوپەکە یان بۆ ئەتوانی سەڵاتەکە بەڵێ ئەتوانی بەڵێ بەڵێ چ بەس شتێکی شتەکە ئەتوانی تەڕە زیا بێ ئەتوانی چۆن؟ مەسەن معدەنووسە بێت کەرەوزە بێت ئەوانە ئا بەڵێ ئاساییە ئەوانە ئەتوانی دکتۆر تێکی گەر ئەوانەش زیاد بکەین بۆ ئەم جۆرە خۆراکانە بزانم زۆر زۆر تەندروستتر و تەندروست دەبێت باشتری لەوەی وانیە؟ کە لێرە ئەیبینم زۆر تەندروستە قارچکە قارچکەکەیە. قارچک جۆرە مادەیەکی تیایە کە یارمەتی زوو نوێبوونەوەی دەمارەکانەیە پێی وترێ neuronal growth factor بەرزەکاتەوە و هەوکردن لە جسما کەمەکاتەوە و antioxidant ێکی زۆر زۆر دژە ئۆکسێنەرێکی زۆر زۆر بەقوەتە. خراپ نیە کە حەزمان لێیەتی کەوایە شێف من ئەگەر بم بە شاگردی شێف دکتۆر بەس قارچکی بۆ ئەجنم. قارچکی بۆ ئامادە بەس کالۆریشی قارچکی کەمی هەیە و زۆریش زۆر ئیسفادەی باشە هەیە. شێ دکتۆر پێم خۆشە خواردنەکەی تامی شێف تام بکەی بزانی چۆنە تۆ فەرموو. ئینجا منیشە خۆم ئەرەوەڵا شێف هەرچەنە ئەمە مریشکە وانیە؟ ئەوە سنگە بەڵێ. زۆر بەلەزەتە. هەر زۆر تامێکی خۆشی هەیە هی شێف هی کەرەکەیە یان هی شۆفان و ئینەکەی ئاوا کەرەکە ڕەنگی جوانە. کەرەکە دەورێکی زۆر باشی دەوری هەیە بۆنی هەیە و تامێکی خۆشی تامێکی هەیە خۆشی هەیە وەنیە؟ بەڵام هەستەکەم ئەو شتانی کەش هەمووی کە سوورە کرێتەوە خۆی هەر تامی تام و تایبەتی خۆی بۆنێکی هەیە زۆر تایبەتیە بەس بەڵێ هەستەکەم کەرەکە و زۆر جار هەیە ئەو شۆفانەش کە بڵێین بۆ لەگەڵا سوور خەستکردنەوە خۆی ئەو سووریەکەیتەوە. ئاردەش لەگەڵا سوور کرێتەوە بۆنێکی تریایەتێ بۆنێکی زۆر تریایەتێ خۆشە. زۆر جار هەیە ماڵین لەوانەیە گەرا هەر بە تێکەڵکردن و ئەوە هیچ وا فەرق نەکا لەوەی کە ئێمە بە چەند هەنگاوێک وا هەیە بە ئاوی بابەتەکان سارد تێکەڵ دەیگریتەوە لە کەی ڕاستە کۆتاییەکەیان بەڵام بێ ئاو. وەکو تۆ ئاماژەت پێکرد زۆر جار هەم بۆ تام و بۆنەکەی هەم بۆ ڕەنگەکەشی لەوانەیە ڕاستە وایە. شێوازێکی جیاوازی باتێ دکتۆر ئەمەوێت لە دوا قسەی بەڕێزتا بزانین کە چۆن خۆمان بپارێزین بۆ ئەوەی کە تووشی ئەم گرفتانە نەبین ئایا شتێکی دیاری کراو هەیە بابەتێکی دیارەکراو هەیە یاخود ئەگەر ئێمە هەریەک لەم نیشانانەمان بینی بەبێ ئەوەی کە خۆمان بچین دەرمان وەرگین بەڵکو ئەوێ پێویستەکە کە سەردانی پزیشک بکەین. بەنسبەت خۆپارێزیەوە خۆپارێزی خۆپاریزیەکی معەیەنمان نیە بەنسبەت MS تۆ گەر ژیانێکی ئاساییت هەبێ ئەبێ ڕیازەت بکەی دووەمیش بێ خواردنەکانێ هەوڵ بەی نەیەڵی قەڵەو ببی بە تایبەتی ئەو قەڵەویەی کە لە مەنتیقەی ورگا کۆ بێتەوە زۆر کەس دەڵێ وەڵا من دەستم زەعیف ئەمە حسێب نییە ئەبێ ورگ نەبێ ئەبێ ورگ نەبێ ئەبێ ورگ دەسەڵات نییە ئەبێ ورگ نەبێ جوڵە زۆر زۆر زەرورە و بەتایبەتی ئەو نەخۆشانەشی کە MS یان هەیە باشترین جۆری ڕیازە مەلەکردنە لەگەڵ یۆگا و ئەوەی کە ئەو بابەتانەی کە stretching ە پەیوەستن بە سترێ ئا ڕاستە stretching ە چونکە ئەغلەبی ئەم نەخۆشانە لە قۆناغێکا تووشی ڕەقبوونی ماسولکەکان ئەبن مەفروزەکە تەمرینی ئیستیتاڵە درێژبوون بکەن بۆیە زۆر ئیسفادەی لێکەن دووەمیش خواردنەکانت تا بتوانی تەندروست بێ کەمترین کاربۆهیدرێت ئەگەر بتوانی بخۆی زۆر و ئەگەر باش. ویستی شتێک کاربۆهیدرێت وەرگری لەو سەرچاوانە وەرگری کە گلوتینی تیا نیە زۆر بە باش. تایبەتی خوو بیتە تۆی شتەکان بە تایبەتی وەکو تۆ. وەکو کوولەکە وەکو بابەتی گوڵە گوڵە بەڕۆژە وەکو تۆی گازۆ کەتان تۆی وەکو چی ئەمانە ئەمانە ڕاستە زۆر ئیسفادەی شێفیش زۆر لێ ئەکەی. جارێ بەکارێنێ بۆ زۆریان بەکارێنن. سەڵاتەکان. نان کەمتر بخۆی باشترە و ئەگەر حەزت لە برنج بوو برنج کێشەیشی نییە لەگەڵ نەخۆشیە مەناعیانەیە. بەو ماڵ هیوایەم ماڵ کە ئاوا بێ. بۆ هەموو برنجەکە لایەک ماڵ ئاوا بێ. تەندروست باش بن. شێف گیان ماندوو نەبی سوپاس بۆ تۆ ئێوەش دکتۆر ماندوو ڕزگار نەبن. سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی دەستان زانیاریەکانت خۆش زۆر بێ. خۆشحاڵ بووین لەگەڵمان سوپاس. بووی سوپاس بۆ ئێوە دووبارە ماندوو نەبن. سوپاس لە ساغ. سێوی سەوزی ئەم ئێوارەیەمان پێشکەش کردن تا بێگەشتنەوەیەکی تر تەندروست باش بن ماڵتان راوەدان بێ خواتان لەگەڵ بێ.